زور جوانه، پیری زور جوانه. پیری اگر با فکری بس زایشیریشی باشه و بمینی تو پیما به پیری من زورم پی باشه. شای سیمانی بوم لدائیگ لگر شکان یاسکان لسال 1951 با مانگو رو جکشو پیلم هشتی سی 1951 بوی که هنیا کس پینا خوش اگه تمنکی بلای بلا منو بحق خدیلم من لکان یاسکان بوم لدائیگ سرچاوی کان یاسکان سال 1972 بو کاتی که من چون با کاملی هنر ویژه کردی ملبندی گشتی سلیمانی که استنوی کاملی هنر جوانکانی کرده سال 1972 که من چون با بشی موسیقا راستی که تمنم یشتا اول نبو حفظ سال بو وکو دوستی گور جیرم پاش سال یک بوم با اندام لو کاملیا و کاک صلاح یک بول اندام کانی بشی موسیقا و کوگرانی بیشی کاری کل گرانی بیشی جوانی سرکوتو نفری من با هنرمند نزدیک گوره کمان ما مستر صلاح رجی اگر تو با سالی 1971 کاری که من اندام مولا کمالی هنر یعنی کردی و حتی کمالی هنر جوانکانی استا ها بو ایو دوائی کرد کدید اندام وقت هنرمند نزدیک گوره کمان خواهی خوشبو شوک رشید سپرشتی کدی کمال یونو رجی کردی اکد و لیوی که دنگ من تاقی کرده و دنگی من زور زور بدل بو و یک سر به اندام و گیره تلو هسار و سخفتاری که و من اشنایتی لگل کاک صلاح های حتی ام که هست نسینی منو کاک صلاح اگره تو بسالی 1979 لطیبی موسیقی مولایی لوکاتا و کم چو ما تیپی موسیقی مولی و اول اندامی تیپی موسیقی مولی بو ایتر لی به یکتر عاش نبوید دروزبونی هنری موسیقی کردی به نسبت ایم و که تمن من لی او برزانه کم تره که جو گریان بوین ایم او که بینین لی تلویزیون با بلا هم جو گرتن لی دنگ و ده ایم خوشحالی او من کردو که ایم چون بتوانیم بگین او کس برزانی که پیش ایم یعنی من همون کاتی تمنه اوم کرده این موسیقی با او کسانی لبین که لطیب موسیقی سلیمانی و لطیب موسیقی مولوی و او زمانی من اوانه هبون لازم نیانا برس کاخ صلاح منجی تمنه اوم کرده که بی ناسم و بی بینم من لزمانی که اوم ناسی سالکانی نو بو یک دو جاریکتری من بینی لطیب موسیقی مولوی دوی اوا او سفری اروپایی کرد مش انشد سفرم کرد دوی هات نو من هر دولمان ل اروپا براسی من او یادګاری کونالم هل میشکا ما بو تمنه او مکر بیت بولمان او موسیقي بولمین او بانګشت من کردو میوان یعنی من کله کنسرت یکا اتر او یادګاری خوشانی او لګل من شابونو برادران او شت تمنه او انا کر کا براسی جو ان دنګ بیتو بداخو تمنه من وکاتم من البو ندبو کار درګی پیګی کوملاتیو کمن هاوریتی لګل هنرمند صلاح مجیا هبو بیه لم سالانی دو ایام به خدمتی گشتم پیاوی کی بالا برز لچاوروانی ایمه دابو من زور دمی که حزب بینینی امزات دکم هنرمندی کی زور هیمنو زور بویقار کباسی جیانی خوی بو کردین گشت دیمانکانی مندالیو چون ناو هنری گورانی و تنو دانشتنی شوانی هاوریکانیو ترس لامنکانی او سردما وک کرت فلیمیک هاتا پیش سالما براستی هنرمندی او سردمی اوان زور گورن چون کلبر بزرنبونی هنری گورانی کردی برگی کش آزارکان و زحمتیکانی او کاتیان گرتو هنرمند صلاح مجید
کچو تبردم مایک لگل یکم شی گورانی کانی دا بدل نیایی و دلی عاشقانی خوش کردو تا رادی مستی مستی کردو چون که امل مالی دنیا تنها خوشویستی خلکی هی لگل قرگی کی پاک بو گورانی بس چی گورانی اک او گوران یعنی کپرن لبونی رسنایتی جوان یکی ام هنرمند لو دایا که بد چند گورانی کی کم توانیوی تی جماوری کی زور تا مزروی دنگی گوران یکانی خوی بکات یمن یمن تمن بردکات خوان فلسفه کی پرمانایا جیانی خوش اوی تو لحاتنی مردنیش ترسینیا چون کل جیانی دا زور مردان جیاو وگ برزی بالای خوی سر برزان جیاو آخوداخی هنرمند صلاح مجید بو هاوریکانی تی که زور بیان ام دنیای انجی هشتو کلانوی برینی که سارج نکراو زور استما او تا ایم باسی دروزبونی گورانی اک دکین که زور بی اوانی بجدار بون لم گورانی تا کوچی بدیان کردو خمو پجاری ام پیاو پر لبرا اتا بو ما مستاکه تی که ره نیشاندری بوا با گردنبری ریگای چونی با ناهنری گورانی کتن بلا ما خوابن ام خوشویستانی بجه هشتوا که اویش کلارنیت جنی کی مزنی کرده ماموستا شوکت راشید باخان صلاح مجید ناوی کی دیار لناهنری نوی گورانی کردی دا بیگو من پرورده باوکی که هنرمنده هم باوک دنگ رسنو هم کچ دن ناسک زور جوانه خاونی 21 گورانی بی بلام هر گورانی اک کلیک بن کتامی باخی که پرل پپولو هاجی آو او باخه و دیمن پر بیل کرسی دو نفری با دانشنی عاشقان کواتا ام 21 گورانیا بر همکانی صلاح مجیدی برزه پیاویک لمردن نترسیو لپیری نترسیو جوانترین پی ناسب که با دایکو با آفرد پیاویک لسالی 1951 و خوی ندوران بید خواهنی دنگی کی رسانی خوش بید دبی چنوی کی لیبن رید بیگو من صلاح مجید منالی مراسی جیانیشی خوشم و بای کسو کارو لشارکی آیتر وکو کسیشی ناسراو وکو عائلیشی ناسراو دوائی و براسی من هل منالی مو خوم حزم لگورانی جوگرتنی گورانی بو زربی کاتیش بو جمله رادیو کوری خو مغاو لگل رادیو کوری کرماشان اگر او کاتا زوجا تقلیدی گرانی بیشه کنم کدو یعنی که جمله او حزم لیه کدو منو ماویشی زور باشه و یعنی حتی که تمنی چی و که امتوانی مثلا اگر کسی که اکو بررحمه به همه همه جزا که لگرشه که بوین زوجا به میلودی شیه و احاد هنیشتی لیه اینجا هوایی بود
بفو بپنجش شکانی که گرانی اوای کجولی و سماعی جولی و مانی ولی گتو ای لی اومی گرانی کن موت دوان لی کردم ماموس احمد سالش براسی اوجذوری تجیه کردم با کلگل آن دا بیک و دانشیم و رفیق بودن آن تو زن من جورتر بودن بلام فرق که او بود که بانگ هنگ که من ودنی خوش آباد شدیم ما موبله اتر او بود منیم برده کمالی و نرویجی کردی یعنی کمالی و نرجوان کانی است و کاتا کمالی و نرویجی کردی و همیان دم زمین بیک و تر بیرو با موسیقا و همو شونه ریکان بله. اته او براسی چما تیپی کومل تیپی موسیقی یکم تاکی کنوم که تاکی تنگ میان تاکی کدو ماما سا شکر رشی بو خوالی خوش بی لگل چند موسیقی شتر که حمسه یوگا گنام در عمر کرداخی و سالاری حمشکول و مجموعه بود لطیبا که ایشانه که دوکاتا و شیاری تپلو ایتا که چومه براستی و تیان شتیک مامو بله منش شتیک موتن کرو تی بابا بی تو هنه روی تا درو لم کم اللہ بلیری شویتم که که والله من طاقتی اشتالیم نیواتم بویرو موتو که که وی تیانی مخو واره وارانی شی سیلی جیتو واره بویر براستی یکم روش که چومه سر بردمی مایک قاسم یشی نه اگر یعنی زور زحمت بو بلامو پی ما بی لحر لمانگی دو اوانه امو لحفته و یک خوانی بستوی گورانی لم برنامه دائم دمانه بزانین گورانی زماوند چون دروز بو گنجان دو سردمه دا چون شیدائم گورانی بو او یادگاریانه چی بون لکاتی دروز بونی هم گورانی دا او رکانی هنرمند صلاح مجید چون خوش شویستی خویان بو هنرمند در دو والله من لراسیه لپیش آمازم کرد بو که جمل رادیو زور اگر او کارت تلفیزیون وانه نبوده، بلم ل ایشونی شویه عراقی ل لواقع رسوس پیکه بود او کارت. یعنی تلفیزیون من نه ولی ما یک امان بیست رادیو و میش براسی و گرایی کالی زمان من لدنی فتانی ولیدی جمله و بلام ما کو زمان نه و کو عنوانش تریابو. لو براسی من زمان خوش بیست هر خوم لسر و آوازا تقریبا گورانکاری میناو و بسر یا با قرگ و با حمجره توز جوانکاری کم پیا کدو اوی خوم نگو کوی فتانی ولیدی اوی فتانی ولیدی دیارا اوی که من لیم یعنی اشتیه که دروز نبی تو جاریشتر من نتو عملم لو جوان ترم تو یان لو خوش ترم تو بلام اوی که من تو ما تو اینی من جوان کاری اشتیاب کم ل آواز که و خون و پری کم. برای زمان سال 1972 لبخاتو مارکرا سال آرشی کن هاو بو کمی هنر لجی کردی و چی برایی که من حذف کم جوی دی بگرم ام برای زمان دو که چی برایی همون زور زور بطل مامبو کارشکر چیز را زود بدلی بود. یکسر کارشکر خوشی. او هفته به آماده کردنی و دارش کردنی. او برای آماده کردنی دارش کردنی. هنرمندی لازم خواهی خوش و شوکه باشی. پیشکی موسیقی و داناو هسته این بد من با بغا لستودی راگی بغا لیه دنگ تومار کرا. و دعایش هر لبغا تومار کرا و گرانی که. عادتا مثلا ایم او کاتانا حفلی گشتی ها با بونه و لبونه کنه و یا با فتره شی هنری که درسته بود
عادەتەن هونەری شانۆ و هونەری مۆسیقا تێکەڵەکرا ئاهەنگەکان هاوبەش بوون لە پێشکەشکردنی شانۆیەکە چەند گۆرانییەک بوو وە گۆرانی بێژیش لەو کاتانە بە تاکدانا وەزی وەکو ئیستا بڵێن کۆنسێرتی تایبەتی بێ گۆرانی بێژەکان بە ئام چەند گۆرانی بێژێک گۆرانیان تیاوت یەکێک لەو گۆرانی بێژانەی کە لە کۆمەڵا بوو کاک سەلاح بوو وە ئەو کاتانش بە پێی توانای گۆرانی بێژەکە تەعامول ئەکرا کاک سەلاح مەسەلەی چێک بوو لەوانەی کە تەقلیدی زۆری مەسەری خالەقیە کردەوە و دەنگێکی لە تۆنە بەرزەکانە ئەیتوانی شت بڵێ گۆرانیەکانی ئەو سەدەمانەشە و گۆرانیانە بوون کە یەکێکی وەکو کەڵاو نەرمەند مەسەری خالەقی گۆرانی تیاوت زۆرتر یاشتی فۆلکلۆری بوو یا لاساییکردنەوە بوو ئاواز کەم بوو زیاتر مامەسا نامدارە گۆرانی شتەکانی بۆ هەڵەبژارد ئەوانەی تریژی هەچ کەس ئاوازی هەبووە چوە لیژنەیەک دانیشتن لیژنەکە گوێیان لە ئاوازەکانەگرت تێگەی ئاوازی خۆی بۆیانەکرد بە دڵی لیژنەکە پەسەندی بکرێت گۆرانیەکە هەڵەبژێرا ئیشی تیاکرا من خۆم ئەو ساڵانی کە چوومە تیپی مۆسیقای مەولێیەوە ئاوازەکانی مامەسەخالی دلێرم و چوومە تر کە چوومە لیژنەکەەوە هێشتا ئەندامیژنەوەم هێشتا ئەوری نەگیراوم ئاوازەکانیان پەسەند کرد بە نیسبەت خۆمەوە بەس ئەویش ئاوازی خۆشی هەبوو ئاوازی تیپیش ئایاری هاوکاریان بووە کرد لە ئاوازەکانە ئێمە ئەو کاتە دەستەی بەڕێوەبەر هەبوو لە کۆمەڵی هونەری وێژەی کوردی کە بەرهەمەکان چۆن ئەڵێ ئەگەیین گەیشتنە ئەوەی ببێ بە ئینتاجێک و پێشکەش بکرێت ئەو کاتانە تەنها ئێمە ڕێگەمان بەغا بوو بۆ تۆمارکردنەکان بەشی مۆسیقا زیاتر باس بکەم ئەو گۆرانیانەوە وەکو نەس ئەبران پێشەچی من ئەر لە تەمەنی مناڵیەوە خولیای گۆرانی کوردی بووم خولیای ئاوازی نەتەوەکەم بووم زۆر چاک لە یادمە ساڵی 72 بوو ئەو کاتە تەلەڤیزۆنی ڕەشوسپیمان هەبوو ئێوارەیەکیان دانیشتم بە دیار تەلەڤیزۆنەوە بۆ یەکەم جار ئەو گۆرانی پەخش کرا جا هەندێک گۆرانی هەیە تۆ سەرەتا هەروە شتێکی بەڕووکەشی وەریەگری دوایەگە دوای چەند جارێکە تۆ گوێی لێگریتەوە ئەنجا هەستەکەی تێکستەکەی میلۆدیەکەی ئەوانە چ کاریگەریەکدانێ باوەڕتەوێ یەکەم پەخشی و یەکەم بینینی و یەکەم گوێبیستی لە دەنگەکە لە تێکستەکە لە میلۆدیەکە ئەم گۆرانی سەرنجی ڕاکێشە بەلای من گۆرانی زیندوو ئەو گۆرانیانەن کە هەمیشە لە ناو بیر و هۆش و یادەوەریەکانمانە هەمیشە بە بەرزی و بە زیندوێتی ئەمێنەوە کە پێیان دەوتری گۆرانی ڕەسەن چونکە ئەمانە نامرن بۆ لەبەرەوەی تۆ کاتێک بینەر بیسەر کە گوێی لەو گۆرانیە نابێ تۆ گوێی لێگری یا ئەیبینیت بەڵام دەنگەکە میلۆدیەکە ئەوە نە کاریگەر لەسەر بەرامبەرەکەی دائانێ تۆ بەدەست خۆت نیە کاتێک سەیرەکەی ئاوازەکە تۆی پەلچێش کردووە و کۆپلە بە کۆپلی گۆرانیەکە ئەڵیتەوە یعنی ئەمە بەشێک لە پێناسەی گۆرانی زیندوو گۆرانیە گۆرانێکی زۆر زۆر خۆش بوو ساڵی 72 بوو وازان پێم وایە تۆمارکرا لە تەلەڤیزۆنی کەرکووک داوازی تەلەڤیزۆن ڕەشوسپی بوو بەڵێ گۆرانێکی زۆر خۆش بوو ئێمە ئەو کاتانە عەمرمان 12-13 ساڵ بوو گۆرانێکی سەردەم بوو بەسەردەمەوە وترایەوە تاموچێژێکی تایبەتی بۆ نیشی کوردی گۆرانێکی کوردی سلێمانانی لێ هات هەرچیەک ئەوەی کە گۆرانی حەزیشی لە گۆرانی نەکەدای لەوانەوە بەسەردەمیەوە بەڕشنەوە بەڕشت و بە خەیاڵەوە گۆرانی ئەوتەوە لە بەرخۆیەوە گۆرانێکی زۆر سەرکەوت و خۆش بوو لەو ساڵانەیە اینجا وەکو زەماوەن بەڕاستی زەماوەن کاتێ بنمان بۆ بەغا تر من وەکو ئەو گۆرانیە کە تۆمارمان کرد کە دەرکەوت لە تەلەڤیزۆنە بەڕاستی شۆرێتیشی باشی پێیا کرد بەخۆشمەوە من ناوبانگم بەڕاستی بۆەوە دەرکرد بە زەماوەن بدایەت لە چاخانە و لە دووکان و هەتا لە هەشت شوێنێک تەجیلیان هەبوو ئەلیانە یعنی ئەو گۆرانی شایی زەماوەندە کە من کاتی خۆی جۆملێ بوو ئێستا شوە ئازانم ئەو کاتەیە چونکە زیکراتیشی زۆر خۆشی ئەو زەمەنە هەیە من دائمە بەڕاستی خۆشحاڵ بووم ئەبەو کەسانی کە ژەنین لەگەڵ ئەوانە فێربوونی مۆسیقایە فێربوونی ئەو ڕێچکەیە کە ئەوان پیا ئاستاون و
توانی و انشتیب کن که ایما موسیقی کردی لیو فیر ببین لازم نیانا بلین برس حسن گرمیانی عباس محمد ما مساکریم کعبان برس هنرمند عثمان علی یعنی اوانا دائمه یادگاریش ایمن بونی ایمش با او زمانه تنها اوی جو گرتن بود چون که پیان نگشتوین ایتل سالکانی هشتا با نوه ایم توانی من موسیقی با اوانا لیبین ایش با اوی که تیب موسیقی سلیمانی هندی چند پیش مرگه بون هندی چند در اولاد بون ایم با اوی او توانی من موسیقی بلین با هنرمند عثمان علی یا ما مساکریم کعبان لیبین که وقتی لکومل بو موقعتا اما موت یعنی لجازاره بود یعنی باشه وشت اووت همی نشینه کنی ام گرانیه خویف من با اصلاکی همود یعنی بای فتانی ولیدی بلا همود یعنی ورن تو ماری که کشه که میشت براسی لکاتی تمرین و گرانکاری ها بسری اشون فاصله که دروزی و با حنجره و چون بکاری بینی و مانه یه چگلو آوازانی که هنه ای کک صلاح شای زماونده بو طبعا للاین برادرانه و توزیعشی تازی تری بکرا آمده کنیشی بکرا و ایتر لچن آهنجه که او تراوت و او برانیه تنها آهنجشی تایوتی نیه طبعا او کاتا وکو سانه بو هم تکنولوژی تازی که استاهیه هم جیازانی که هاتو تا بردستی هنرمند و بردستی اوانی که کاری پیکن او کاتا ایما چند مایشه که بو موسیقی کنی اندانا مایششی با تنیا با گرانی بیش مایششی با یان دوان با کورس اگر بو بوای لگرانی که ایمش طبعا نبوای بچینای با استودیو بغا تو مرمان بکرده استودیو لسلیمانیان نبو یا که بو بی یعنی زور متوازع بو روی فنیتیان نبو بزوری یعنی اوانی که اروشتون بغا با بغا همو اندامی تیپکه نبو چن اندامی که آلا بجیره من یه چگوم لوانی که اوکو امریقا لوی چن عزیفی چیتر چن جنیاری چیتر بجداریان لگلا کرنی که زوریان عرب بون یا چورکانی بغا بون که لناس تو دوی بغا تومار کرا یکی او گرانیش لناس تو دوی بغا تومار کرا زوری لو گرانی کانی وکو شوی براد وکوانی تر گرانی بجکانی تر با همان شیوه لناس تو دوی بغا تومار کرا اوی که دوری تیمینی لو گرانی منا کاکشو کارشی خوالی خوش به که صلاحی برایتی بدایتی یعنی که اوگرانی من دست پیه که بلا ما کتو مرکدنی پیما به که صلاح من لگلانه بو کاکشو کارشی بو کنگنم در عمر قرداخی بو موسا حمد سعیب الله بو سالاری حمد شکل بو وشیاری تپل بو برادریش من لگلا بش فریدونی نه و دفزنجاری لیا وقت داری ما کامل استودیو من نبو و امکانیت کم بو وقت شکاتی مفاوضات بو تو آسانتر بو که دعوت کرد لاستودیو بغا راضی بتا تمام کرد ولی مو گرانیا هر کاتی که جویم لیبی یک سر اگر ما بو ایواری اگر ما بو اویادواری یعنی او کاتا بلا لیرشا من پیم خوشا لپال او گرانیا اما ناوی چند کسایتیش که چند هنرمندیش که بینین که هاو کارو هاو گرکو برادری جانی و جانی که اک سلاح مجیب بون بداخو اوان کوتیان کر هزار رحمت لکل کوکان یان بون منا که عثمان علی حمی نرگز اما نا چون علی سیه کچکی نالی سالمو کردی امانی جوان لیاتو کاتی که جوه بیستی دنگی ام عزیزان آبوم و هم هسته کریتر لحاجی حانم بملکنیا روم بکولانکانی کانی اسکانا و تاو یعنی بونو برامی شهری لیت اول نبو سایم رو خطه تجیل کدو بانی کپلیکو سی بانی دیره لکپلیکو دوای دامش کرده بود و هر یک سر حیله تجلیه که برای تو ما رکرده لسر کاس لسر شریتی که بکری گوره گرندیشی چلوشش بود شکش مجسم و شتیش جوانیش داره شو آوا آمان کرده و کاتا گرانه نه موسیقی
جیجی کردانا شایی زمایا وندا خانه بندان وانا لج بالا جیرا و سیچی لو باوانا لج بالا جیرا و سیچی لو باوانا بو بلین تلویزیون دعوا کرد بلین ریکو مال او که تا کمال یونیورسیتی کردی رسمی بود یعنی او نبود با لکولاندان لبیاری جازشی کلیه بود یعنی لحمو رو کانو ورجی دابو با مشتیب کردید آن خوان دعوا نکرد تلویزیون که ما اونا چیلوش مثلا تمثیلیک معنی به عنوانی او چنگورانی فلان و فلان او بلام او که تا شی چیتر هبو رنگ همو گورانی بیرانی که لگل ما حکومه مصاح حسن گرمیانی من نوا خوششترین کذب ولا لایمن برای وکو برایک بون یعنی وکو کسی چیتر نه قبلین یعنی زور خوششتیمه بوی مجموعه بوین که چونه بغا بو گورانی یکم شد ایمت تو مار من کرده بودنگ که بلا من گویم هم ابی اختبار کردن یعنی تعقیب کردن نبزن هم دنگی تو راس آمریکایی ناوتا هنیشتیم پیوتن مس اختبار تحقیق نوا مقامی بلی سر بعد مقامی بلی سر حجاز مقامی بلی سر و بسته کی بسته یک بلی که سر یشلو مقامانه اما تحقیق نگین جا طبقات او کاتواوی یعنی براسی اینجا لیوی موافقه هم بو کدی ام گورانی موافقه من بو کدو تجی که استا موافقه بو کین که ام دنگا شازم دنگا رسنه یعنی تو او کاتواو که موافقه شما بو کرا ام چونه بغالی بو شوی دوان کدی نبی یک لدوی یک چین تحقیق نو قرب ما بو کدی او زکانی معلوم بو طبعا زیاتر او فلتران و او لجنانی لبغا دانشتن زیاتر مبستیان آواز نبو مبستیان نسکه بو او کلماتان او شانی کلو گرانی ها بو که شتیگ نبی دشبر جین بی شتیگ نبی کشتیگ بو رو جینه لپیشا وکوتم اوان اچون نسکانیان بر گرانی بیجکانیان نکر طبعا گرانی بیجکانیش معروف بو لبغاش لجنه ها بو با گرانی بیجی درجه کو درجه دو آوانه یه چقدر لوگران یعنی که لوسردما مقبول بوده لعنتش لیش نکوه شاید زمان دبو. طبعا هدش گرانیه یعن حالا بسته چی گرانی که حال بودی کدایی کی کد کدستانی یا وایا ربط بو و زود جا به مزاج شخصی او لیش نش حالا خویان گرانی یا رفت که بو اهتمامی نه به گرانی کردی. زور ما دمانی ما رز ما بو هاتو يعني شفت ما كنت تشجعنا كراين و او بخششي كإرادة براني نيجي كودي و براني كودي كان زور كم تقولواني كإرادة خربة كان بلان لكاتي مفاوضات بس خلية نصر و حفتة و بو حفتة و شوار زور يام تلترا كم تربو باقوان برهج لو كاتا تمال ترا يعني من لو سردما چنگولاني تمال كنت كا تلترا كان توزير كم بو بوناوا حتى إزاي كودي ليورنا قلت فلتر نکرده او گرانیه با خودو یعنی بدنگ تو با شعر کش تو با آواز کش زنم آواز ل آواز یک نشه که ی خلقیش تربیت او تو تا یعنی ام شعره شعرشی سیاسی نیه یا خود شی شخرابی تیانی یعنی و شی شی ناشرینی تیانی بام شیوانه ل فلتر ل نوکو حتی آخر حتی که لکاتی تو دوبلاژ دکل ل ناوستیو که لوکات شا سیریانه کرد که زن چونی لگه دوبلاج کردنه او یعنی تواناکه چونه حتا او مخرجه کرد سر و یاری ده درکشی دایمم تابعه اشتاه نکرد جایوه او دم غلطه کرد لگرانی بیشه که این وستان تاوانیه به دست پیو کرده یعنی باو شوه او اوانه لدیرم ما بیه که اینا چونه بنا و همون وشیقه که من برطان نبود اوانه که تواناین هبو بردار من کردن بلامو راین ویدیویی
چون استودیوی که مخرج که به علی خوی اجولانی به علی خوی دلایل کدی کاری بودنی نو برازی نتوه حاضر کو قادرمه که دارا چند پلی کو زود تصف میشه نکه او ایم به علی خوی ریس کرد لسرو قادرمه بگیری بالا بگیری زوکی خوی میدونم که اتاق شکارشی سپرستی و من سپرستی و هم سپرستی بگم من لبری بالا بازو هنام لبری دو هنام هت نکردم که من دوم آزادی بگم اون دایکا شرکت و همون این سام بیه که وان بوری که میل کنم سالی بیه و همون این وقتی اتاق شکارشی و نرم شکارشی هنام چند سال دانیه او فویکلانی دیه او اتریم هیچ رویک من نبود ولی من باوان بیوان بی او چیه ود اما چی من ود و بخشی ندیدم ولی داشت خویی برایشی بیتوانه بودن دویکر دستوار بودن ولا من براستي كاك صلاحي شكبول دنجس كوتوكاني او سردما ديال دنجيش بريتيل للريتم لتوني موسيقي لامكانيتي هنري كاك صلاح او خصوصيتاني تياب و لبرو باورناكم رجل رجان او تيشي كدبي لمسائل ايقاع كبالنسبة منه و بيان شازيشي دنجي كدبي نخير بعكس و يشك لو گران یعنی که تونی برزشی تیا هی یعنی با همو کسی گناه و تیر دیارا و امکانیتی اوی هاو او گرانی تیا لکودیتی با مقامی نهاوند لسد دو و اتا مقامی ماینه مقامی کچوک لسد دو براسی ما طبقه اکی زور برزا کم برزی دیجی کرهه کپلین رو طبقه برزا دیلید و بطایبتی ام گرانی بزبونوی بشی تیا که حتا سولر و سولی برس بلاشی که اصلا توانید به ایده ای زور جوانی کردیانه به اینکه رسمی کردی و پرگی کردیانه هم گرانه بله که تابعه که خاصی خوری یاوکه دوره لنسایی که نوی گرانه بشه کنید تر اوه زیادر هم گرانی واده که دو که زیادر ناو درکات و چکر هم گرانیش بشی سروه یا تحویلی که که آیا بباتی اوی که فادیر رو میدیوال بکر بید لو بلو که دار بزیده و اگه تو با سای طبیعی و نی طبیعی اماش که اگر بشتره که مرفیقی باشی که لپلی کنجم یا مقامه ها که دا بزیده و اگه با جایی که مقامی معنی یا نخوان بسر روی سباکی حجاب بسر روی اماش شتره که طبیعی لمقامی نخوان دواتر معنی را که ماینر سه جور جوری هست لکاتی تابستی نه لکاتی سطح نه جوری جوازیه بلام ام ایدای زور آسانی لبر او تخیلی که کسرا زور توان و رکوبیت و قریدی زور چاک ام تخیلشی کردوه زور عزیزی خلقشی نه او گرانی براسی یعنی عزیزی گرانی بیرهو چون چشتکا بیسترابو پیش خوشم پیش اوی که تومالیشی کنبوم هر چند زاری کم با اگر رم صدزارم با جماعت برادران تو بطاعتی اوان ای حالی بو ایشکه انسیه و بلام نگل اوشا که من بر بو بغا به هزار شرشه که انوم شعری وای و اما وای و فلتری چی باز نکره لیان ور نایی یو که تو آمد لستودی رازی بخار استودی چی گوری بو جهازی گوری که ابو بنسفر اوکات استودی چی کشکوتو بو طبعا نهمو تو مارکنی گرانیه که هر حالا رو ایار لزور بیزوری کاتا و لمش ایماشا حتما چند جاری جی کم حالا رو یاری که جاری لین از کمانی که جاری لین ای تو بر اوی من دیدم دید که ام گرانیه زور به آسانی روی بر روی و حالی کم که اکرام و زور تو مارکرا آسان خویا بدستو خوی نابی صراحة دستکاری موسیقی کردی بکره یعنی بابا اما بسم لا موسیقا ملی کان یا او موسیقانی که با رسن دان رید نابی اما دستکاری بکین ابی اضافه بکین قینا موسیقی جوانی با دروس کین بلا نابی اما لی بکین و بوی شوازی چکی بینه او خطری اتکلوه اما که دا انشین لنا برادران اقصا اقین الان با جوانی کاری با بکین بلا ملی کردنوی لی نبید هچند زوربه موسیقی کنی ایمش که لطورچه لی ادره یا ایمه هی طورچی لی این یا ایمه هی رجالاتی ایران لی یا اوانی ایمه لین بز من با قناعتی من موسیقی کردی احسازو لی پیش کبنه قد تصور نقم نقیرانه بی کاتی که او گرانی بلاو بوا دنگو صدایی که زوری هبولن او خلکا
چونکە بەڕاستی لەو سەردەمەدا گۆرانی کوردی بەو کەم دەرامەتە هونەریە، بەو کەم دەرامەتە تەکنیکیە، تەنانەت لەباری ماڵیشیەوە سەد ئافرین بۆ هونەرمەندانە کە توانیویانە خۆبەخشانە ئەو بەرهەمە جوانانەمان بۆ تۆمارکردن و ئەمڕۆ بۆتە ئەرشیف و شانازیان پێوە بکرد. کە ئێمە باز لە گۆرانیەکە هاکەین، باز لە گۆرانی شایە زەماواندا هاکەین بەو ئەدا خۆشەوە کاک سەلاح چڕیوێتی و بەخشیوێتی بێ ئێمە، بەڵام ئێمە هیچ کات نابێت ڕۆڵی کۆمەڵێک کەسایەتی کە لە پشتی گۆرانی بێژوێ فەرامۆشیان کرد. تۆ کە لەو گۆرانیا سەرنجت دابێت سەیر کە هەزار ڕەحمەتی لێبێ، شەوکەڕەشی بەو کلارینەتە چییەکە؟ یا ئەندامە بەڕێزانی تیپی مۆسیقای مەولەوی کە کاریان لەگەڵا کردووە، هەموو ڕێز و حکومەتم بۆ هەموو ژەنیارەکانی کوردستان، بۆ هەموو تیپە موزیکەکانی کوردستان، ئەوانن ئەو پاشخانە گەورەیە بە نرخە پڕگەوهریان بۆ ئێمە دروست کردو کەم ڕۆشانازیان پێوکەین ئەڵێن موزیک کوردیمان هەیە. ئەو کاتەش ئاوا بوو کاکە، ئەو کاتە بەڵام گۆرانیەکە فلتەر ناکرا، خۆ فلتەرێت لە فلتەرێ، یعنی بە شعرتەوە، بە ئاوازتەوە، بە دەنگتەوە کە خودەوە ئەو کاتە وا بوو. بس بی و بس بی چو هدای بس دلی آم کایا بس بی بس بی چو هدای بس دلی آم کایا بس بارن جول هدای شیط و شیدای بس بارن جول هدای هەنێجار تۆ دواکەوتی مەسەر جۆر لە دەنگەکە بوو، بەڵام بەکزی دواکوتی یان پێشەکەوتی ئایان وەسان و ئەنجێرا یان حەرەکەیەک ئەو پێ دەڵێ لەبەر لێرە بووە سە دووەم کۆپلە بچۆرە ئێوە سێم کۆپلە لێوت، بەڵام تۆ بەعکسەوە کردمەسەر وخ، بەڵام خۆ کامێرەکانی دەمشکرد بوو لەسەر ئەو شوێنانەکە دوو کامێرا بوو یانسییان بوو ئەمان دەمجەکرد لەگەڵ ئەوە ئەو شوێنی کە بە تۆیوتوە ئەوەشی حازر کرد، بەڵام تۆ ئەچیتە ئەو لاوەسای تێگەچوو ئەیواکم ئێمە پێمانەتی بشۆرەوێ دووەم کۆپلە. ئێمە دایمە ئەم کارانە بە دۆبلاژەکرا لە ناو ستۆدیۆی دەنجیە، پاشان ئەچوو بۆ بە دۆبلاژ لێ ئەدرایەوە بۆی کەمترین غەڵەت و کەمترین لیانە و ئەوان نەبووم. بەڵام بەڕاستی یانی یەکێک لە کێشەکان ئەوە بوو تا ئەم لیژنەیەی بغا ئەم کارانەی قبوڵە کرد تا دیکۆرێکیان بۆ دروستەکردین ڕۆحمان دەرەچوو، یعنی ئێمە کە ئەچین بۆ بغا بە ناڕەحەتی ئەچین، یعنی کاچووی تر بە سیفزادێکەوە دیکۆریان بۆ کرد. جاری وا بووە ئەوە باوەشمان لەفکردن چێ جاری وا بۆ خۆمان دیکۆرمان کردو، ئەمانەی کەرکک چیمان تۆمار کردو زۆربەی خۆمان دیکۆرەکەمان کردووە، یعنی هەنیشتمانی ناوە ناومانەوە دیوارەکە و شتە بوو لێوێ خۆمانەمان کرد، کەواییسەکانمان ڕیزە کرد و چاگە کردومانە و شوێنەکە خۆمان دروست. جاریوا بۆ ئاواژ یها ناکرین، یعنی ئەوە یهانەیە بەڕاستی کە تۆ نێن بەدەنگتەوە تۆ یشێشی فەنیەکەی زەختمان زۆر زۆر لەسەر بوو ساڵی هەشتاکان لە تیپ هەمووی چۆڵ کرا بوو تیپی مۆسیقای مەولەوی، هەموو ئەندامەکان زۆریان لە دەرەوە بوون، ڕایان کرد بوو چوبوونە شاخ و هەمووی فیرار بوو، هەمووی نیوی زۆری پێشمەرگە بوو. ئێمە ئیشی ئێمە چی بووی کە لە ناو شارە بوو، ئەوی کە لە ناو شارە ما بوو ئەچوون لە تیپ دانیشین بووی تیپەکەمان دانەخرێت، هانوت مەسەلا هاتن یانوت چی ئەگەن کراوە دێم تیپی مۆسیقای و خەریکی ئیشین مەسەلا ئەمن و ئیستیخباراتکە هاتن. ئەوەی ڕاستی بوو من و چەند هاوڕێیشی من و کاکەمان حەمە ساڵاح کە دوای تیپی بوو بە سەرۆکی تیپی مۆسیقای مەولەوی، ئەو مامەسا حەمە ڕۆف و چەند کەسێ وین تیپمان چۆڵ ناکرد بەس لەبەری تیپ حکومەت داگیرینەکە و ئازاری پێنەگەین بە تیپەکە. من تاکە کەسێ بووم لە هیچ، من باسی خۆمەکەم باسی کەس ناکەم لە هیچ مناسبەیەشی دوژمنانی کورد، ئەوانەی ناحەزی کورد بوون
باور ناکەم ڕۆژێ لە ڕۆژان چوێت مەسە شانۆ شتێکم بۆ وتە بن هەچ کاتێکی وتبێت یان من خۆمون کردووە یان چوومەتە بە لێرە داوان کردو چوومەتە بە غالیۆم لە ئوتێ لە مەسەلە یان زۆربەی جار مەسەلە مان کرد لە خەسەخانە تەبەڵەمان بۆی نەچی بۆ سەر بۆ نمونە عید میلادی سەددام بوو زۆر هەموو گۆرانی بێژ و مۆسیقی و هەرچی کەبوو نەبوو لە سلێمانەیە چی تی پی تیا بۆ مەیان کۆکردەوە بانگیان کرد بۆ منەزەم وتیان لەگەرەوە نەکەن ئێوە نابێ ئیشکەن مەلەخن ناتوانی ئێوە بەیانی عید میلادی ئێوە ئیمڕۆ پێماڵێن چی حازە هیچ شتی حاز نەبێ لەوەرەوە نایکەین وتی ئەگەر نیکەن ئەوەی گۆرانی بڵێ قورج قورقوڕاگی دەرێن ئەوەشی کەمان مۆسیقە لە پەنجەکانی ئەبرینەوە ئەنجا وەک سەردەمە کە بڵاوبووە گۆرانی شایە زەماوەندە لە پاڵیا هەندێک گۆرانی کەش بوون بە هاوشانی ئەو لەوانە باسی دوو گۆرانی کەی کاک سەلاحت بۆ بکەم گۆرانی شکە بوو هەر لەو کاتە تۆمارکرابوو بڵاوکرابوو ئەوێڵێ شەوانی شەوانی جوانە لە مانگە شەو بڕوانە ئەویژێکێک بوو لە گۆرانی باشەکانی دوای ئەوە بیرمە هەر سێ هونەرمەند کە باسم کرد پێشتر کاک سەلاح هیوادارم تەمە درێژ بێ لەگەڵ ئەو دو ئازیزەکە بە جیان نوێشتن کاک حەمینەرگز و کاک وسمان ئەلی گۆرانی کیان وت گۆرانی ئامۆزاجیان ئەویژێکێک بوو لە گۆرانی باشەکان هەروەها لەم بینە شاپین خۆشەکە کشوان ئێمە لە تۆمارکردنی ئەو گۆرانیانە کە تۆمارکرابوو کە بڵاو کراوە و ئێمە بینەرەو کاتە بینیمانە یادێک لە هونەرمەند ئیبراهیم سەعید بکەین ئەو دەنخۆشە ئەو قسە خۆشە ئەویش لە هەمان کاتە گۆرانێکی تۆمار کردبوو گۆرانەکەی هونەرمەندی گەورە نەمەر حەسەن زیرەک بوو بە ناوی ئۆخەیلۆ بەڵایە ئەمانە کۆمەڵە گۆرانی بوون جا کاک عوسمان عەلی هەزار ڕەحمەتی لێبێ گۆرانی شەوی بەرات کە ئێستاش هەمیشە ئەو مۆرکە جوانەی ئەو دەنگە جوانە ئەو ئەدا پاکەی ئەو کاتە لە ناو گوێ مازرینێتەوە ڕیتمەکەی ڕیتمی دوو لەسەر چوارە وەحدی عەلی بی پێ و ترێ شەرقیە تەقریبەن ڕیتمەکە چیجی کوردان شایە زەمایەوەندە خانە بەندە بڵی لە ڕاستیە خۆی من کە ئەو گۆرانەیە کە دەسوو لە تەلەفی زۆنایەکەم جار لە شاخانەیە ئێوارە بوو دانیشت بووین سێشوا برادەر بەڵام بستبوومان کە وایم شەو ئەوسا بەرنامەکانی خوێنرایەوە شەوێ چیلیاتش لێ نایە ئەتیا بوو لەو شاخانەی دانیشت بووین تەمەن و خەڵکێک کە دانیشت بوو نیانزانی چیەوە کە وەختی ئەو گۆرانەکە لێرە کابرای هەستا و هات نزیک بۆ لە تەلەڤیزۆنەکە کوڕێکی لە خۆمان گەورەتر بوو ئەو کاتە بۆچی بۆ چیە ئەو کابرایلیشۆ دروست بووە وەڵا خواافیکە حەمەینەدوتیۆڵاوە تا لێرەیە دروست بووە ساتر هەچی لە ساخانەکە بوو سەیری منیانەکەی بەڕاستی ئەو گۆرانی جگەلەوەی کە مەسەرەن لە چەند ئاهەنگیە کاوەکوتم
پیشکش کرا و لید درائه و طبعاً باسی او بکین لو زمنا نکلیپ هبو نگرانی بیش امکانی شو توی هبو توانی اوی هبی بطنیا خوی کارکان بو خوی جیب جیب که ایلا وای با دست جمعی و کاران بکرایه لبروه یعنی او گرانیه که لچند جاری گوتراوته و با یعنی بروی هنری و سرکوتو بو اما میرجانی هنری کردی یکم لبغاهات پیشوا که داوین لاموتی پکانی کردستان کرد که بجدار بین اما شوکو کومالی هنری و جی کردی بجداری من کرد و چگل و گران یعنی که دانی را و کاک صلاح بیلی شای زماوانده بو راستی و کوتم کاک صلاح او لو سردمایی چه گول گرانی بیش سرکوتو کن و او میرجانش که دری خست که لجنی تحکیم دیشنی هلسنگان دن دادواری لیوی کومالی کسی شعر زایی اوکات توی لکردو لبیانی کن لعرب کن بون کاک صلاح دن یکم حرب جیره او یعنی یکش یک بول لشتد الخوش کرکان بو اوکاتی تیپی کومالی هنری و جای کردی بشی موسیقا من بنیسبت خوام و گرانی که زور زور بچی رو خوش بولای خوام که جمله ابو که ام بیست وانا یادواریم او یک کبل کولانه کانی ملکانی پیر مسعود رشید مناوین بک به امانو تو گورانی شای زماونی کاک صلاح گورانی یاد وری کی خوش وک منالیت یتو برچاوم براسی لو کاتا یم او کومل هرجی کودی چنگورانی ک مته چیل ک دی پلوانه هم شای زماون ده بو سوانی لګل شری برات بو نمونه خواله خو نورمن دی تو اسما علی بو صدای جزور گوریه اولا ناو جمعوری کردیا و زور بگویان بو بو اوی که زیادتر تیگی موسیقی کمالی هنرژی کردی بناسته به جمعوری همون کردستان و حتی پاچکانی تیگی کردستانیش و حقیشی بو کوابه براستی کارک شوکر موسیقی جوانی مدانا بو کارک صلاح ایده جزور کردانی جوانی بو کرده بو براسی اما بو اوی یکم که کاخ صلاح زیادتر و زیادتر به جمعور ناسده کاخ صلاح شتیوی نو تو بابت تکان توز یک سرعتی تیاربه دایما حضی کردوه شوازی گرانکانی رومانسی تی پیو دیار به بحثی گلی کردوه بحثی جوانی شعری کردوه بحثی اوی کردوه که ناوچه که چه گلی چی جوانی لیه بحثی شوازی درختو جوانی آفرت و سوزایی کردستانی کردو یعنی امی چکل لصفت جوانکان که لشعرکانی گرانکانی آیتی سرم سرگرد پام و کوتا و پنجم رزی و لیموتا و او مراسی شتیشی جوان بولای خوم زورش گرانی اوسا با جور روحیتی که او تراو با جور روحیتی که او موسیقا جنانه آوازیان بوده آنها، او گویا ناخی خوی آنها تو تدرآو. فرق کل وابو، جالن همیل جوری که خو آبینوا، یک جار بیگ روحیت او، همیان بیگ روحیت او عصفه آن کرد. او کسش هر لوا به حی یکسر گرانی که او دیتر، او تکنولوژی او انجام پیش نکود. من پیام آبی جالن زور متطورتر و به بیج است، به بیهیشه، به بیم انواع. حالا دروز بود که دنگی پیش آدری، دنگی پی خوش آدری، دنگی پی برزکری شتیک باز بکن مثلا یه مل اوتیل عبدالله شویشان دابزی من لبغا منو کاک حمینی رگز و کاک صلاح مجیل جوری که بوین سرما بو علا دین هبو اوکات علا دینان بود دایی سانین بوی سرما من نبیشو براستی من اوکاتا تمنم لوان بچوکتر بو يعني هستم كل شتيك ناراحت ما كات لخوي شي قرسابم چاوم كردوا جورك يك بارچا دوكلا يعني هر خوارح ميكت كي يمن نخن كاين او شوا ختان زان كار ساعتي دوكل وا غير چن خطر با نيوا يعني ببل ايتر درگامان كردوا ام قاتانه ككراب و بوي بتشين لوي خماني بي اسكي همو بو بدو كلامو و نراحتي او اي شكل كار ساعت كان قد لبير من اتشيتو براستي يعني خواب الرحمي كل من هاستا مجوان بوايا رنگ همو ما تعب چوناي اتر ببرت سينما روشتي گوراني كلي را ببرت چاخاني روشتي لي را بيت زور شونو شوني كه
تجیلیش تیشتیاب و گرانیکانی ما براسی از زمانش لحشون لسیران لدوکان لنازم چی هشون اگه چی محمولیه خلقی هوا او کاتو هوا یعنی او گرانی براسی اشتیشی دنگیشی باشی هوا دەمەوێت لایەنێکی کەی کاک سەلا هیچ باس کەم کاک سەلا جیالە هونەری دەنخۆشیەکەی هونەری گۆرانی بێژەکەی کاک سەلا ئەوەی کە من بینیمێتم یا بەرچاومان کەوتووە کاک سەلا ئەکتەرێکی باشە بەداخەوەی تر ئێستاوە دیارە سەرقاڵی بە ژیان و بارودۆخەکە وای کردو کە دوورکەوتێتەوە جینان لە کۆمەڵێک چیرۆیەکی تەمسیلی ئەو سەردەمە کە زیاتر کێشە کۆمەڵایەتیەکانی ناو کۆمەڵگەیان ئەخستە ڕوو لە ڕێگەی شاشەی تیڤیەکان و بەتایبەتی تیڤی کەرکووک و بەخا ئەدرا بە بینەر بۆ نمونە چیرۆیەکی تەمسیلی بەقەت بەڕێکی خۆت پێڕاکێشە لێویا گۆرانی ئەڵێ هەمین هەرگزی شتە هەزار ڕەحمەتی لێبێ دوایەوە چارەنووس ئاژاوە ئەو کاتە لەگەڵ تیپی هونەری میلی یەکێتی نەقابەکانی کرەکارانی ئەو سەردەمە کاکسەلا هاوکاریە کرد کاریان لەگەڵا کرد لەگەڵ هونەرمەندانی وەک حاجی مەکی کاگ هونەرمەند بورهان یەحمەشە شۆیی جەمال نادر هەمین نێرگس هەزار ڕەحمەتی لێبێ هونەرمەند کەریم ڕۆزاکە زۆر بوونە کەس باسی لێوە ناکە ئەوی ژێ بوو لە وەکتەرە باشان ناکە لەو سەردەما کۆمەڵێک کاری باشیان کرد لەسەری مەرەو زان چی وای لێ کردو پێم بڵێ زان چی وای لێ کردو تێ هەستێ باسانە کارەم بێسەرەوە کوڕم خەتای دراوسە نیە خەتای باوکەتی باوکی با بێتەو زانە چی پێیە کە مادێرە ئەبێتە پلیتۆپێنی ناوەتێ کوڕم خەیناکە سا ئێحترامەن بۆ باوکمەچین تە پلیتۆپێنیم ناوەتێ ساوز مانە ساوز پێم وابێ با شتێکی تریشمان لەفکرد نەچێت بەڕاستی من لە چەند پێشتری ڕازام ئاماژەم پیاکە لەگەڵ مامۆسا مەشی عەبدوڵڵایە لەسەر شانۆ چەند جارێک لە چیرۆکەکانە بەشداریم کردە تەمسیلەکانە کە کردوێتی لەسەر شانۆ دوایەوەش بە دوومانە بۆ تەلەڤیزۆن هەر دەورم هەبووەتیە من وەکو ئەکتەرێکیش بەڵام من ئەکتەریم هەڵنەبژار چونکە بەڕاستی خۆشەویستیەکەم لەگەڵ گۆرانیەکەی زیاتر بوو تواناکەم لەگەڵ گۆرانیەکەی زیاتر بوو بۆیە شانۆم بەجێشت من حەزەکەم یەک شتی پێ بڵێم ئەوەی کردوومە لە هەموو ژیانمە پەشیمان نیم لێی من ئەوەی کردوومە ئێستاش فەخری پێوەکەم بە هەر ئیشێک کە کردبێتم تا ئێستا پەشیمان نیم لێی هەموو ژیانی خۆم پەشیمان نەبووم لە یەک لەحزەی خۆم کە بڵێم وڵا پەشیمانم لەم ئیشە کردوومە یان لەم ژیانەکە هەمەیان لەوە بە حیاتی هونەرمەندێکتە ئەسە خۆی نەدۆڕانەوە و توانی و شتی تا مەرحەلێ بێنێتەوە ئەو ئیشە لەو کەسانی کە ئەڵێ من ناتوان بۆ نمونە ئەگەر شتێکی پێنەوە تێ نایڵێ یعنی ئەگەر ڕێ بە دوای شەعرە ئەگەر ڕێ بە دوای ئەوەیە کە ئاوازێکە لە دەنگی خۆی بشێت بزانیت ئێستا گۆرانی پێوەناوتری نایڵێ ئەڵێ من لێرە بابا بوەستم چەند گۆرانیەکە بە پەنجی دەسەر ژمێریە کافیە بۆ من لەگەڵەوە هێشتا دەنگیەکە ئەتوانین پشتی پێبستین و کەسێکە لە دنیای هونەری گۆرانی کوردیە خزمەتیشی گەیانووە دەستخۆشی لێ یەکەم من زۆر بەختەوەرم کە توانیمە زۆربەی زۆری گۆرانیەکانی ئەو زۆربەی زۆری گۆرانیەکانی ئەو کە من بم ئامادەکردوێن ئاوازم بۆ داناوە ئەوە بەخراوە بە من وەکو گۆرانی شەماڵ وەرە شەوانی شوانی گوڵم گوڵم
خوشحال بوم بوی که او هاور و برادرانی خون که وقتی خوبه که کرمان کردو و همویان بیلمو که جیانی خوان بازا کنو ایج لرگای ایو او که اینو جاریشت به جوی خلقه که امانا زندون و موانو بندلشی پاکو بیگرده هبه لگه خلق لگه برام برکت خواه پیما به هموشتی که دشاره تو لپیدی تو دموچاو تو همو دایی چه کم بای خوشه من همو افرته کم خوشه ایسون چه خوم دایی چه خوم دیو چه افرته اصلا لمردی نترسی؟ اصلا فکرشی لیا نگم که یهد بابه بخیر بی مردن